وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستان داوا لە هاوپەیمانان دەکات مەشق و ڕاهێنان بە ژمارەیەکی زیاتر لە هێزەکانی پێشمەرگە بکەن. سەرپەرشتیاری ڕاهێنەرانی و دەوڵەتیەکانیش لە هەرێمی کوردستان دەڵێت ژمارەیەکی پێویست ڕاهێنەریان هەیە تا مەشق و ڕاهێنان بە پێشمەرگە بکەن. وتیشی هەواڵەکانی بەرەکانی شەڕ دڵخۆشکەرن. چەندان دەوڵەت لە چوارچێوەی هاوپەیمانیەکی نێودەوڵەتی لە هەرێمی کوردستانن بۆ مەشق و ڕاهێنان بە پێشمەرگە. ئەمە کارێکی باشە. ئەو ژمارە ڕاهێنەرەی کە لێرەن بەسە بۆ ئەوەندە پێشمەرگەی کە ئێستا مەشق و ڕاهێنانیان پێ دەکەین. بەڵام ئەگەر ژمارەی پێشمەرگەکان زیاتر بێت، بێگومان پێویستیمان بە ڕاهێنانی زیاتر دەبێت و ئەمەش دەبێت قسەی لەسەرکەین. سەرپەرشتیاری ڕاهێنەرانی و دەوڵەتیەکان سەردانی هەولێری کرد و لەگەڵ ڕاهێنەرە بیانی و ژمارەیەکی تر لە ڕاوێژکارە سەربازیەکان کۆبووەوە و ڕایگەیاند مەشق پێکردن و ڕاهێنانی هێزەکانی پێشمەرگە بەباشی بەڕێوە دەچێت. هاتوون بۆ هەولێر بۆ ئەوەی بزانین ئاستی ڕاهێنانەکان چۆن بەڕێوە دەچێت. لە هەرێمی کوردستان کاری باش ئەنجام دەدرێت لەلایەن ئەڵمانیەکان و ڕاوێژکاران و ژمارەیەکی زۆر پێشمەرگە ڕاهێنانیان پێدەکرێت. هەر یەکە لە ڕاهێنەرە سەربازیەکانی ئیتالیا، هۆڵەندا، بەریتانیا، نەرویج و کەنەدا بەجیا و ڕاهێنەرە ئەمریکیەکانیش بەجیا ڕاهێنان بە هێزەکانی پێشمەرگە دەکەن. وڵاتی هەنگاریاش بڕیاری داوە کە ژمارەیەک لە ڕاهێنەرە سەربازیەکانی بنێرێتە هەرێم و مەشق و ڕاهێنان بە پێشمەرگە بکات. عەفان ئەحمەد، ئێن ئارتی، هەولێر.